ئەمساڵ جیاواز لە ساڵی ڕابردوو ڕێژەیەکی زۆری باران باریوە، ئەمەش وای کردووە کەوا دەشت و دۆڵ و کانیاوەکان پڕ لە ئاو ببن و ڕێژەی ئاو لە ناوچەکە بە ڕێژەیەکی بەرچاو زیادی کردووە. ئەمە یەکێکە لەو کانیاوانەی کەوا ئەمساڵ ژیاوەتەوە، بە تایبەتی لەو کاتانە دەژیێتەوە کە بارانێکی زۆر ئەباریتن و زۆرێک لە کانیاوەکانی دۆڵی ئاکۆیان ژیاونەتەوە و دەشت و دۆڵەکانی ناوچەکە پڕیان بووە لە ئاو، کە ئەمەش بۆتە مایەی دڵخۆشی هاوڵاتیان لە سنوورەکە کە لە وەرزی وشکەساڵی نەجاتیان ببێت. ئێرە گوندی ئاکۆە، تەبعەن ئەو ئاوانەی کە دەرەبن لە قەدیم و زەمان هەر دەربووینە، بەس هەر سارەکی هیچکە سار بی دەرنەبووینە، پیانەرێن درکۆ و سپیچەل. ئەو ئاوانە بە حام پیانەرێن لە قەدیم پیانەرێن درکۆ و سپیچەل. هەر سارەکی ئاو زۆر بی ماشەڵا ئەو درکۆانە ینی بە بیرێ بەخۆم بەبیر دێ لێرە لە خوارێ ینی گەنم و جۆی لێبوون گەنم و جۆن پێ ئاوەدان ینی بە بیرێ من گەنم و جۆ پێ ئاوەدران لە دۆراکۆی ینی ئەو ئاوا هەندە دەوامی کرد ینی هەر سارەشی باران مەسەن زۆر بی ئەوە دەرەبن هەر باوەڕکەی وە هەیە لە خانای ناو خانای هاتە دەرێ بەس چێت نۆینیانێ کردینە ئەگەنا زۆر بەی لە ناو خاناش دێتە دەرێ. طبعا دیارە ئێرە ساڵانە هەر ساڵێک کە باران زۆر داباری ئەو ئاوانە لێرە دەبن پێیانەرێن درکۆ دوو شوێنە بە خۆ یەکیان سپیچەڵ یەکیان درکۆیە ئەو دوو ناوەی لێنە لە قەدیم زەمانەوە و ئەو ئاوە لێرە هەر هەبووە بەڵام زۆربەی ساڵەکان ئەگەر ساڵە وشکە ساڵی بێ و ئەوانە لێرە دەرنابن لە دوای 93 و چوار و ئەوانە وابزانم ئەوە دووەم جارە لێرە بەو شێوەیە ئاو دەرەبیت من لەگەڵەوەش بەڕاستی دیمەنێکی جوانە بەخۆ شوێنەکە شوێنێکی گەشتیاریە دۆڵی ئاکۆیان و بێرۆیان و خەڵک ساڵانە لەو کاتێک کە ئەو ئاوانە دەربوون خەڵک دێ هەم وێنەی یادگاریان لەگەڵەگری و هەم سەردانی ئێرە ئەکات و هەم شوێنەکانی دیکەش لێرە هەموو شوێنەکان جوان هەرچەند بەداخەوە کە ئەو ئاوە بە شێوەکی وا زۆر ئیسیفادەی نییە لۆ خەڵکی ئەو گوندە لە بەرەوەی هەم بەدەر ئەڕوا هەم بەنداو شتی وای نییە و هەم ماوەی ئەو دەربوونە ئاوەش ماوەکی کەمە زۆری ئەگەر بخایەنیت زۆر باران لێبێ هەتا دوو هەفتە سێ هەفتە شتێکی لەو بابەتانە و ئاوا بەردەوامە بی دیکە دوایە وشکە بیتەوە. بێگومان ئەو ئەوە سەرچاوەی یەکەم ئاوەکە دەرەبیت لێرە ئەو ئاوەیان ئیدی بە خوارەوە لەسەر شوێنێکی کەشێ لە دوو سێ شوێنی کەشەر لە ناوەندی جادەکان ئەو ئاوە دەرەبی ساڵانی پێشتر هەر زۆر ناخۆش بوو ساڵەکیان بارانی زۆر لێهات لە ناو ماڵەکان ئەو ئاوە هاتە دەر هەر لە ناو ژووری ماڵەکان لە هەندێک شوێن هاتە دەر و لە یەک دوو شوێنی دیکە شێ لە خوارێ سپی چەل و ئەوانەی پێرن هەر ئاوێکی یەکجار زۆر دەرەبوو لە ناو زەویەکان زۆربەی جارە کێشە و گرفتی شەبوو لۆ ماڵەکان و لۆ بە تایبەتی ئەوانەی خاوەن ئاژەڵ و شتی وا بوون کێشە هەبوو بەڵام ئەو ساڵانە بە حوکمی ئەوەی کە ئاوەکە کەمە تەنها لە ناو ئەو جادەیە و لە دوو سێ شوێنی دیکەشەوە ئەوە دەرەبیت.